بەڵێ سڵاوتان لێبێتن. دیارە دوای ئەوەی نیوەڕۆی ئەمڕۆ تەزرەیەکی زۆر لە قەزای سۆران و لە قەزای ڕەواندز باری، بەهۆی زەرەر و زیانی زۆری بەدوای خۆیدا هێنا، هەر لە شکانی جامی ئۆتۆمبێلەکان و بەهۆیەوە چەندین ئۆتۆمبێل بەهۆی تەزرە بارینەوە تووشی قوپانەوە بوون و هەروەها دار و درەختێکی زۆر بەهۆی تەزرە بارینەوە بڵێن گەڵای دارەکانیان هەڵوەریوە، هەروەها بەرەکەیان هەڵوەریوە، زیانی زۆریان بەرکەوتووە، جگە لەوەی چەندین باڵندەش کە ئەمڕۆ بەهۆی تەزرە بارینەوە مردار بوونەتەوە و چەندین هاوڵاتیش لە قەزای ڕەواندوز بەهۆی تەزرە بارینەوە کەوە قەبارەکەی گەورە بووە بەهۆیەوە تووشی برینداری بوون و گەیەنرانە نەخۆشخانە. من ئێستا لە ناوچەی پیشەسازیم لە ئیدارەی سۆران، دیارە چەندین ئۆتۆمبێل لە ئێستادا هێنراونەتە ناوچەی پیشەسازی بۆ ئەوەی جامەکانیان بگۆڕدرێن، ئەمە یەکێکە لەو ئۆتۆمبێلانەی کە ئەبینن لێرەیە، ئۆتۆمبێلی تەکسیە، بەهۆیەوە جامی دواوەی بە تەواوەتی شکاوە، بە تەواوەتی بەهۆی ئەو تەزرە بارینە، تەزرە بارینەکە ئەوەندە بەهێز بووە جامەکەی بە تەواوی هەڵوەریوە و چەندین ئۆتۆمبێلی تریش لە ئێستادا لە لە شوێنی بڵێن جام گۆڕینن هاتوونە جامەکانیان بگۆڕن لێرانە هاتوونەتە جامی بەشێکیان جامی دواوەیان شکاوە بەشێکیان جامی پێشەوەیان شکاوە یەکێک لە هاوڵاتیەکان لێرەیە گەر بۆم باس لەم ڕووداوە بکەی بەهۆی تەزرەبارینەوە زیانی چەند بەر هاوڵاتیان کەوتووە؟ بەڕاستی وەڵا زیان زیانەکەی جام و سەقفەکان ساردەکوت بووینە و جامی پێشەوە دواوەی شکاوە ماشەڵا تەزرەبارینێکی زۆر بە قەوەت بوو زۆر سیارە هاتون لەکن وەستا حەیدەری لێرانە جام و شتەکانیان گۆڕینە و بەس ئەوە کار و قدرەتی خوای گەورەیە و هەر ئەوی هاتیە جامی شکایە و سەقفی ساردە کوت کردیە و جامی پێشەوەی دو ئەوە پێشەوەی شکایە و. خۆت شتی ئاوات بینیوە لە سۆران پێشتر بەو شێوەیە تەزرە ببارێتەوە و زەرەر و زیانی بەدواوە بێ؟ ماشەڵا ناوەڵای هەوسار تەزرەکی زۆر ماشەڵا گەورە و بەقەوەت شتی وام یەکەمی جارە ماشەڵا لێبی بەس ئەوە چ بکەی سروشتیە شتەکە سروشتیە خواییە زیانیش وێ کەتیەوە خەلکیا ئەو جامی پێ ئەو بەخۆ تەسوێر کەنەوە سیارەکانن. قەبارەی تەزرەکە چەند بوو و ماوەی چەندی خایاند کە بەو شێوەیە زیانی بەدوای خۆیدا هێنا؟ قورعان دەقیق نازانم چەندی خایاند بەس مەجالەکی باشی هەبوو کە تەزرەکە تکا تەقریبەن وەڵڵای بنێم نیو سەعاتەک ئەوها ئەبی ماشەڵڵا جادەی سپی کردبوو حەڕا جادەکەی سپی کردبوو بەڵام ئەو یەکەمین جارە شتی وەها ببینم ماشەڵای لێبی لەو تەزدە و بارانێک بۆ هەردەگە تەزدەکە ئاوەشی زۆریش دەهات. زۆر سپاس دەکەین زۆر سپاس بڵێ گەر هاوکارم یارمەتیدەرم بێتن بەشێک لەو ئۆتۆمبیلانەی کەوا ئێستا هاتوونەتە ئێرانە بۆ گۆڕینی جامیان بەشێکیان لە ژوورن دیارە وەستا سەرقاڵی ئەوەیە کە جامەکانیان بۆ بگۆڕێتن دیارە وەک باسمان کرد ئەم تەزرە بارینە زەرەر و زیانی زۆری بەدوای خۆی داهێنا لە ئیدارەی سۆران هەر لە شکانی جامی ئۆتۆمبێلی هاوڵاتیان کە لە بەر دەرگاکانیان ڕاگەیان بوو زەرەری زۆریان پێگەیشت ئەمە یەکێکە لە ئۆتۆمبیلانی کەوا ئێستا وەستا سەرقاڵی ئەوەیە چاکی ئەکاتەوە جامی دواوەیان بەشێکی زۆریان ئەوەی کەوا ئێستا لێرە ئۆتۆمبیلەکانیان هێناوە جامی دواوەیان بە تەواوەتی شکاوە کە ئەمەش زیانی زۆری بەر هاوڵاتیان گەیاندووە. بە گشتی لە قەزای ڕەواندوز ئەمڕۆ پێنج هاوڵاتی گەیەنرانە نەخۆشخانە کە بەهۆی تەزرەوە بەشێکیان بریندار بووبوون سەریان شکابوو و چەند هاوڵاتییەک بەهۆیەوە سەریان دورایەوە کە زەرەری زۆریان پێگەیشتبوو و بریندار بوون. خۆشبەختانە برینەکانیان دوای تەداویکردنیان و چارەسەرکردنیان لە نەخۆشخانە گەڕاونەتەوە ماڵەوە. بەڵێم نەگەڕێمەوە لای ئێوە.